اینجا خۆشەویستان ئێستا هەروەکو باسم کرد لە چای کۆڕات جیا لەوەی کە شوێنێکی گەشتیاری خۆشە و لە خوارەوە کۆمەڵێک شتی تێدایە کۆمەڵێک ڤێلا و خانووشی تێدایە کە گەشتیارن ئەگەر هاتن ئێرە دەتوانن بخۆیان تێیدا بمێننەوە کە ئێستا ئەمن لێرەم کەشەکەی ئەوەندە ساردە پێم بڵێ لە زستانان دەبی کەشەکەی کوبیتن سەرەتا بەخێر بێنەوە زۆر زۆر سپاس چوو دەکەین ڤێلاکانمان سێ زۆر ڤێلامان هەیە ئێمە باشە بۆ عایلی بچووکەمانە نرخیان گونجاوە بۆ عایلەی گەورەتر کە شوێنی مانەوەی زیاتریان هەبیت کەسەکان زیاتر بن و بۆ عایلەی گەورەشمان هەیە و ئەوەی ئێستاش بێ ئۆفەریان هەیە تابان بەتاکی دستانان ئۆفەری تایبەتمان هەیە و هاوینانش هەمانشە ئۆفەرمان هەیە مانگ مانگ ئۆفەرەکان نوێ دەبنەوە باشە دەمێ پرسیارێک بکەم بە زستانان ئەکید ئێرە زۆر زۆر گەرم دەبیتن سارد دەبیتن سارد دەبیتن زۆر سارد دەبیتن زۆر سارد دەبیتن ئەوە چی گەرمکەرەوە هەیە لە ناوخانیەکان نیزامی خانەوەکان وە دروستکراوە زیاتر داری تێدا بەکار هاتووە و ڕووکارەکەشی بەبەر دروستکرایلەوەی زۆرێک گەرم بیت زیاتر کارەبای 24 ساعتی هەیە ڤێلاکان هەموو دەم هاوین و زستان و زستانانیش بۆ گەرمکردنەوە هەم کارەبا بەکاردێنین چکە جێنەراتۆری خۆمان هەیە زائیدەن شوفاش سیستەمی شوفاش باشە چ گەشتیارێک زیاتر هولێرە دەکا و دەمینێتەوە عادەتەن بەخۆی زیاتر کاتی عوتڵەکانە یعنی کەو کاتانی کە نزیک سەرە ساڵە بە حکومی کەم قوتابخانە هەیە یان مەکتەب نەبی ئێرە باشە قەرەبارغا ناکەمە پۆینت بۆ ئەوەی بەس خەڵکەکە زیاتر ڕەنگە ئیسراحەتی خۆوەرگیت کاتەکەی زیاتر بۆ تەرخان بکات ماشەڵڵا ینی چای کۆڕک بە و دەمەی کەشەکەی ئەوەندە سارد و خۆشە کێشێکی فێنکی هەیە سند دەمە لە کەشەکەی ڕاتینە چکە بەردەوام لێرەینە زباس کرد گوتە دوێ قەمسەڵەمان لە بەتاکی دوێ باران کەمەک باران باری لێرەش باران باری خەڵکەکە قەمسەڵی لێرە باران هات نزیکەی 18 بوو پلەی گەرمی کێشێکی تایبەت یەکەم بارانی پاییزمان دیت پێشتریش هاتبوو پێشتری لێرە هاتیە هەفتەیەک پێشتا کەمەک باران بەس لە هەولێر ینی جەوەکەی زۆر سیر بوو لەکەمانە هەم پاش ماوەکی زۆر گەرمیەکی زۆر باران باری زۆر خۆش و جیاواز بوو چ شتێک مایە نەمپرسی بیتێنە تو بچێوێ زانیاری بدەیت لەسەر ڤێلاکان مەسەلەی ڤێلاکان خزمەتگوزاری ڤێلاکانە بە تایبەت کە ئەمە جیاواز لە هەموو هۆتێلەکان خزمەتگوزاری 24 ساعتیمان هەیە بۆ ڤێلاکان هەم لە ڕووی کارەبا کە 24 ساعت کارەبا هەیە و هەم لە ڕووی خزمەتگوزاری ڤێلاکان کە ستافی تایبەتمان هەیە شیفتی شەوانمان هەیە بۆ دابینکردنی هەر پێداویستێک کە میوان لێرە هەپێویستی پێبی ئێمە بۆی دابین هەموو شتێک ئامادێ و دابین کرێت تەنها ئێوە وەرن لە خۆتان کەشێکی خۆش وەربگرن دەستەکان خۆش بتن زۆر سپاس لە بۆ زانیاریەکانت سپاس لە بۆ یارمەتیدانت زۆر خۆشحاڵ